سڵاوی خوای گەورەتان لێ بێت قوتابیانی خۆشەویست، وانەیەکی دیکەی فیزیای پۆلی 12تان پێشکەش دەکەم. لە وانەی ڕابردوو باسی سیفەتەکانی تەزووی موگنەکارمان کرد بەهۆی یاسای لێنسەوە و ئاراستەی ئەو تەزوو موگنەکارەی کە بوارێکی موگناتیسی دانرا و دروستی دەکرد بەهۆی یاسای لێنسمان دۆزیوە. بەڵام لە یاسای لێنسی تەنها ئاراستەی تەزوومان دەدۆزیوە، یعنی هیچ یاسایەکی نەدایەمە بڕی بڵێت بڕی پاڵهێزی کاربنکاری پەیدا بوو لە کۆیلێک بۆ پەیوەندی دەدۆزێتەوە. فارادای یاسایەکی لە بۆمان دانا، زانا فارادای یاساکەی گوتی چێ؟ پاڵهێز دەکاتە ناقسن N دەلتا فای لەسەر دەلتا T. واتە ئەگە بەدەق بڵێن گۆڕانی لێشاوی موناتسی دەوری کۆیلێک، ئەو ئێنەمان چیە؟ ژمارە پێچەکانی کۆیلە. گۆڕانە لێشاوی موناتسی دەوری کۆیلێک دەبێتە هۆی دروستبوونی پاڵهێزی کارەبای مونەکار بە دەوریدا. طبعا هەر گۆڕان لە هەشتێکی بکەین کاتی پێویستە، گۆڕان لە لێشاوەکە دەکەین بە تێپەڕبوونی کات لە دەوری کۆیلێکی، ئەوە پاڵهێزی کاربکار لە کۆیلەکەیدا پەیدا دەبێتن. کەواتە ئەگەر لە بۆت هاتەوە سوودی یاسای فارادەی چییە بۆ هەژمارکردن، بۆ دۆزینەوەی پاڵهێزی کارەبای مونەکار بەکار دێت. و دەلتاتی کاتە دەلتا فای، یعنی گۆڕان لە لێشاوی موگناتیسی. فایمان پێشتر هەبوو، فای دەیکردە ئەی بی کۆساینی ثێتا، لەبیر نەکەین. و هەر کاتێک فایمان بە ئازری نەبی، دەلتا فایمان بە ئازری نەبی، یاسای فارادەی بۆ شێوازەی دەنووسین ناقسن ئێن دەلتا فای لەسەر دەلتا تی، لە جیاتی فایەکەی دەڵێن ئەی بی کۆساینی ثێتا. جا ئاگادار بە کامیان گۆڕا، ئەگەر هاتو ڕووبەر بگۆڕێ پاڵێز پیا دەبی، ئەگەر هاتو بواری مناسب بگۆڕێ پاڵێز پیا دەبی، ئەگەر هاتو گۆشەش بگۆڕێ پاڵهێز پەیدا دەبێتن، پاڵهێزی کاربن لەکار. کامیان گۆڕا بۆ ئەوی ناو دەلتا دێنەوە، ئەوی نەگۆڕا دێنە پێش دەلتای دادەنێنەوە. ئەدی ئەو سالبە مانای چییە؟ ئەو سالبە دوو مانای هەیە. یەکێکیان قسەکەی لێنسیا، چکو دەستەواژەکەی لێنسی دەستەواژەیەکی گونجاو بوو لە بۆ سیفەتەکانی تەرجمونەکار، و ئەو سالبە ئەو دەستەواژەیە دەنوێتن کە ئاراستەی بواری تەرجمونەکارەکە دشکاری گۆڕانی بوارە موگناتیسە دانراوەکەیە کە تەرجمونەکارەکەی دروست کردووە. و لە بۆ ئەوەشە ئەو سالبە هەتا جەمسەرەکانی پاڵهێز بنوێنین. پاڵهێز دوو جەمسەرەیە، جەمسەرێکی پۆزەتیڤ و جەمسەرێکی نێگەتیڤ. کەواتە ئەگەر هاتوو بڵێن پاڵهێزی کارەبای بوونەکار لەسەر چی بەندە؟ بەندە لەسەر یەک ژمارەی پێچەکانی کۆیلەکە لەگەڵی ڕاستەوانەیە، تاوەکو ژمارەی پێچەکانی کۆیل زیاتر بێ پاڵهێزی کارەبای بوونەکار زیاتر پەیدا دەبێتن. و بەندە لەسەر چ؟ گۆڕانی لێشای موناتسی. لەگەڵ گۆڕانی لێشای موناتسیش ڕاستەوانەیە، یان توانین برین بەندە لەسەر تێکرای کاتی گۆڕانی لێشای موناتسی، یاخود دەتوانین برین لەگە کاتی گۆڕانەکە پێچەوانەیە، تاوەکو کاتی گۆڕانەکە کەمتر بی ئەوە پاڵهێزێکی زیاتر پەیدا دەبێتن. و پێشووتر ئەو وێنەیەمان هەبوو کاتێک کە ئەڵلقەیەکمان هەبیتن، کۆیلێکی ئەڵلقەیمان هەبی، ئەوەیان پێ دەرێین ئاستی ئەڵلقە. ئەوە ئاستی کۆیل، ڕووبەری کۆیل، ئاستی ئەڵلقە هیچ فەرقی نییە، ئاستی ئەڵلقە یاخود دەرێن کۆیل، کۆیلەکەمان شێوی ئەڵلقەیە. و بە ژمارەی ئەو هێلانەی کە بەستونی دەکەونە سەر ئەو ڕووبەرە، ڕووبەری کۆیلەکەی، ئەو پێی دەڵێن چێ؟ پێی دەڵێن لێشاوی مگناتیسی. جاستونێکی لەسەر ڕووبەرەکە دەکێشن، ئەو پێی دەڵێن ئەستونی سەر ڕووبەر، سەر ڕووبەر یاخود ڕوو، سەر ئەو ڕووە. هێڵەکانی بواری مگناتیسی بە شێوەی هێڵی داخراون، جا هێڵەکان بەلاری دەکەونە سەر ڕووەکەی، بەلاری ئەوە بوارێکی مگناتیسیە بی. توندی بواری مگناتیسیە. تەمەشا دەکەم ئەو هێڵە بەستووی نەکەوتە سەر ڕووبەرەکەی، بواری مگناتیسی هێندێکی ئاراستەدارە، هەر ئاراستەیەک گۆشەی دروستکەشی تەڵ دەکرێ. خۆی ئەگە بەستوونی کەوت بایە بوارەکە دەبایە بۆ شێوازەی با تەری با لەگە هێڵەکەی بەڵام بەلاری کەوتیتێ کەواتە گۆشەکی دروست کردیە لەگەڵ ئەستوونی سەر کۆیلەکەی ئەوە پێی دەڵێن theta ئەوە theta. کەواتە ئێستا ئەو بوارە مگناتیسەی شیتەڵ دەکەم لە بۆ دوو پێکنەر. پێکهێنەرێکیان لەسەر پۆتانی Y، پێکهێنەرێکیان لەسەر پۆتانی X. یاخود زۆر ئەتیادیە پێکهێنەرەیان بۆ شێوازەش بنووسین چونکە هەر لەسەر پۆتانی X ە توانین ئاراستەدارەکان بە شێوەی هاوڕێکی بگوازینەوە. ئەو پێکنەرەی کە بە گۆشەکەیەوە نووساوە ئەوە دەبتە چی؟ دەبتە تەنیشتی گۆشەی کۆسانی بەردەکەوی بەرئەنجام کۆسانی theta ئەوەی کە بەرامبەری گۆشەکەیە ساینی بە بەردەکەوی بەرئەنجام ساینی theta چکۆمە فێربووینە لە بیرکاری ساین دەکاتە بەرامبەر لەسەر ژێ کۆسانیش دەکاتە تەنیشت لەسەر ژێ لەبەر هەندێک تەنیشتی گۆشەکەی کۆساینە. کامە پێکهێنەری بواری مگناتیسی ئەستوونە لەسەر کۆیل B کۆساین ثێتایەکە تەماشا ئەو پێکهێنەرە تەریبە لەسەر ئاستی کۆیلەکەی بەڵام ئەو پێکهێنەریان ئەستوونە لەسەر ئاستی کۆیلەکە کەواتە ئەو پێکهێنەرەی بواری مگناتیسی لێشاوی مگناتیسی دروست دەکاتن ئەویان پاڵهێزەکەی پەیدا دەکاتن. جا ئەو ثێتایەمان چیە؟ ثێتا لەبیر نەکەی ثێتا گۆشەی گۆشەی دەرسانی ڕابردووش باشمان کرد گۆشەی نێوان بواری موگناتیسی و ئەو خەتە سوورەیە خەتە سوورەکەمان چ بوو؟ ئەستونی سەر کۆیل ئەستونی سەر کۆیل سەر ڕووبەر هیچ فەرقی نییە مەبەستمان ڕووبەری کۆیلەکەیە. جا لەبەر هەندێ لە یاساکەی چمان هەیە؟ ئەها B کۆساین ثێتامان هەیە ئەو پێکهێنەرەی ستونە لەسەر ڕووبەرەکەی ئەو پێ دەرێن لێشاوی موگناتیسی. جا هەندێک تێبینی دیکەمان هەیە پێش ئەوەی دەست بەس پرسیار شیکارکردنێ بکەین ئەو لێکوانە مەبەستم ئەو بابەتە بوو. هەر یەک لەمانە بگۆڕێ ئەوی ناو گۆڕاوی دێنین ئەوەی نەگۆڕا دێنە دەرەوەی گۆڕاوەکەی. پێش ئەوەی پرسیاری شیکار بکەین چەند تێبینیەکمان هەیە. توندی بواری مگناتیسی بە یەکەی تێسلا دەپیورێتن، چەند هاوشێوەکی هەیە زۆر جار دێتەوە هاوشێوەکانی تێسلای جا لە بۆ ئەوەی هاوشێوەکانی تێسلای بە ئاسانی بنووسین تەمەشاکە لێرە فێر دەکەم ئەتو لە بۆ ئەوەی زۆر قوتابی هەیە پێی لەبەر ناکرێت لە بۆی لەبەری نەکەی چ بکە ئەو یاسایانە بنووسە کە یاسای B تێدایە چەند یاسایەکمان هەیە B تێدا بوو لێشاو دەکاتە A B کۆسانی ثێتا یاسایش کەما هەبوو B تێدا بوو دەمانگوت هێزی موگناتیسی لە بەش پێنجەم QVB. بە هەمان شێوە لە بەشی پێنجەم دەمانگوت هێزی موگناتیسی دەکاتە BLI ئەو هێزی موگناتیسی سەرتەلێکی تەزوارگر بوو کە پێمان دەگوت بلی. هەروەها پاڵهێزی کاربەمنەکاریش دەکاتە ناقسەن N دەلتا فای لە جیاتی فایەکەی دەنووسم چ چونکە دەمەوێت B تێدا بێت یاساکە هاوشێوەکانی تێستەی بسەمێم AB کۆسانی ثێتا لەسەر دەلتا T. ئەوە ئەو یاسایانەیە یاخود لێکوانە ئەوەشمە هەبوو پاڵهێز دەکاتە نەبوو NAB ئۆمێگا ساینی ئۆمێگا T. جا ئەوە یاساکان نووسی ئەمن دەمەوێت هاوشێوەکانی تێسلای بسەلمێنم هەموو یاساکانی کە نووسیتت بە پێی B بیان نووسە بە پێی B ئەوەی بە پێی B بنووسم چیێتن دەکاتە لێشاو لەسەر A کۆساینی ثێتا. ئەوەی بە پێی B بنووسم دەکاتە F لەسەر QV. ئەوەیان بە پێی B بنووسم دەکاتە هێزی موگناتیسی لەسەر LI. بە هەمان شێوە ئەوەی بە پێی B بنووسم B یەکسانە ئەوە ناقسیاکەی ناقسی یاساکەیە پاڵهێز جاران دەلتا T لەسەرەوە ئەوەی لەگە نەزانراویە N دەلتا B کۆسا دەلتا A کۆساینی ثێتا لە ژێرەوە. ئەوەی بە پێ B بنووسم B یەکسانە بە پاڵهێز. لەسەر N A ئۆمێگا. لەبیر نەکەی گۆشە بە پلە و خول و ڕاد دەپیورێت کە بێ ڕەهەندن. بێ ڕەهەندە. گۆشە خێرای بە ڕا لەسەر چرکە دەپیورێتن. ئەوانەی پێشتر لەبیر مەکە. کەواتە ئێستا کە دێم یەکەکانیان دادەنێمەوە. بزانە. بزان تێسلا بواری مغناتیسی بە تێسلا دەپیورێت. تێسلا چمانە بۆ دەرچیتن؟ لێشاو بە وەیبەرە، وەیبەر. ڕووبەریش مەتر دووجایە و ثێتاش بێ ڕەهەندە گۆتمان، کەواتە بە وەیبەر لەسەر مەتر دووجای دەرێن تێسلا. ئەوەمان سەلماند. بواری موگناتیسی دیسانەکە تێسلا یەکسانە. هێزەکەمان نیوتنە. بارگە کۆڵۆمە. خێرایی مەتر لەسەر چرکەیە. کەواتە ئەوە ئەوەشمان سەلماند. دەکرێ ئەو چرکەیەی ببەمە سەرەوە ئەوکاتە چی ئێتن؟ دەبیتە نیوتن جاران چرکە هەڵدەگەڕێتەوە بێتە سەرێ کۆڵۆم جاران مەتر. کەواتە ئەوەشمان هەر تێسلایە. و هەندێک تەکنیک هەیە ئەتو دەیزانیت وەکو چ؟ وەکو لەرەلەر دەکاتە یەک لەسەر کاتە لەرە بە هەمان شێوە کاتە لەرەش دەکاتە یەک لەسەر لەرەلەر. ئەگەر یەکەکانیان بنووسم هێرتز دەکاتە هەڵگەڕاوەی چرکە بە هەمان شێوە ئەگەر هێرتزمان هەبوو هەڵگەڕاوەی هێرتزی دەکاتە چرکە. کەواتە هەر کاتەک سێکندی دیت ئەوە هێرتزە Hz هەر کاتەک سێکندمان دیت لە جیاتی سێکندی دەتوانم بنووسم چ هەڵگەڕاوەی سێکندی هێرتزە. کەواتە لێرە دەتوانم لە جیاتی ئەو سێکندی بنووسم چ یەک لەسەر هێرتز دەتوانم ئەوەش بنووسم نیوتن کۆڵۆم مەتر ئەوەمان چییە سێکندەکەمان هەڵگەڕاوەی سێکندی هێرتزە هەڵگەڕاوە بی دەستە ژێرەوە کەواتە ئەوەشیان هەر تێسلایە. وە لێرانەدا تەمەشاکە دیسانەکە تێسلا یەکسانە هێزەکەمان نیوتنە تەزوو بە ئەمپێر دەپیورێ و درێژیش بە مەتر دەپیورێتن کەواتە نیوتن جاران ئەمپێر نیوتن لەسەر ئەمپێر جاران مەتریش ئەوەش هەر تێسلایە. ئەلێرانەدا ئەگەر دیسانەکە بنووسم تێسلا یەکسانە پاڵهێز بە ڤۆڵت دەپیورێ پاڵهێزی کارەبای مونەکار هەمان ئیشی جیاوازیەک دەکا بە یەکەی ڤۆڵت دەپیورێت و کات بە چرکە دەپیورێتن. ژمارەی پێچ پێچ بێ ڕەهەندە ثێتا بێ ڕەهەندە بەڵام ڕووبەرەکەمان چییە؟ ڕووبەرەکەمان بە مەتر دووجا دەپیورێ کەواتە ڤۆڵت جاران سێکند لەسەر مەتر دووجا ئەوەش هەر پێی دەڵێن تێسلا. یاخود ئەرێ کوانش دانێم وەر هەماشن بۆ دەرچیتن بزانە تێسلا یەکسانە پاڵهێزەکە بە ڤۆڵتە ژمارەی پێچ بێ ڕەهەندە ڕووبەر مەتر دووجایە گۆشە خێرایی ڕاد لەسەر سێکندە ئەو ڕادە بێ ڕەهەندە نەشنووسم و ئاسایە سێکندەکە بێتە سەرێ دەبیتە چ؟ دەبیتە ڤۆڵت جاران سێکند دووجا ڤۆڵت جاران سێکند بزانە ئەو سێکند دەبێتە سەرێ ڤۆڵت جاران سێکند مەتر دووجایەکە لە ژێرەوە. کەواتە ئەوانە هەموو هاوشێوەی تێسلانە کە لە تاقیکردنەوەی لە بۆت هاتەوە کام لەمانە هەمان بڕی تێسلا هەیە یەکە دەداتێ ئەتو یەکەکان لە جیاتی یەکەکان چیە لە جیاتی یەکەکەی مەسەن لە جیاتی یەکەکەی ئەتو بڕەکەی بنووسە ئایا بزانە ئەو یاسایانت لە بۆ دەردەچیتن ئەگە ئەو یاسایانەمان لە بۆ دەرچوو ئەوە بزانە ئەو بڕە ئەوە هەمان هاوشێوەی تێسلایە. دەتوانین هاوشێوەی دیکەش دروست بکەین ئەگەر زیاتر درێژی کەینەوە ئەو N نیوتن نیوتن هێز دەکاتە M A کەواتە هەر کاتێک نیوتنیش بچێنم دەکاتە کیلۆگرام جاران مەتر لەسەر سێکند دووجا کەواتە ئێستا لە جیاتی ئەو نیوتنانە کیلۆگرام جاران مەتر لەسەر سێکند دووجای دابنێمەوە یەکەی دیکەم لە بۆ دەردەچێتن. پاڵهێزی کارەبای مونەکار گۆتمان بە ڤۆڵت دەپیورێ، یەکەی پێوانەکەی ڤۆڵتە. لە پرسیار ئەگەر گوتی ئەڵقەیەک یاخود پێتی گوت بازنەیەک یاخود پێتی گوت پێچێک پێچێک ئەوە ژمارەی پێچەکان دەکاتە یەک ژمارەی پێچەکان دەکاتە یەک کەواتە ئەڵقەیەک بازنەیەک پێچێک واتە ژمارەی پێچەکانمان یەکە. ئەگەر لە پسیاری بەتوی گوت کۆیلەکە لەناو بوارەکەی دەرهێنرا کۆیلەکمان هەیە ئەوە کۆیلەکمان هەیە بواری لەسەرە بزانە کۆیلەکەمان دەرهێنا کۆیلەکەمان لابرد کۆیلەکەمان ڕاکێشرا کۆیلەکە ببردرێتە دەرەوە. یان ئێستا بواری لەسەر نما، هێڵی لەسەر نما. کەواتە هەر ئەو دەستەواژان جێ لێ بوو دەربهێندرێت، لاببردرێت، ڕاکێشرێت، ببردرێتە دەرەوە، ئەوە بواری موگناتیسی دووەم جار لەسەر کۆیلەکە دەبێتە سفر. ئەگەر لە پرسیارەکەی بەتووی گوت ئاستی ئەڵقەکە لەسەر بوارەکە ئەستوونە، ئاستی ئەڵقە، ئاستی ئەڵقە، ئەوە ئاستی ئەڵقەیە. ئەوە ئەستوونی سەر ئەڵقەیە کە گۆتی ئاستی ئەڵقە لەسەر بوارەکەی ئەستوونە. ئەها بوارەکمان هەیە لەگەڵ ئاستی ئەڵقەی ئەستوونە، ئەوە B. کەواتە ئێستا گوتمان گۆشەی نێوان بوار و ئاستی ئەڵقەی نییە، ئەو theta یە کە پێشتر باسم کرد گوات گۆشەی نێوان بوارەکە و ئەستوونی سەر ئەڵقەیە. کەواتە گۆشەی نێوان بوارەکە و ئەستوونی سەر ئەڵقە لەو بارەیدا theta یەکە دەبێتە سفر. کەواتە ئەو دەستەواژەیە جێ لێ بوو ئاستی ئەڵقەکە لەسەر بوارەکە ئەستوونە، بوارەکە لەسەر ڕووبەرەکەی ئەستوونە، ئەوە theta مان سفر دەبێتن. لەو بارەشدا cosine ی سفر دەکاتە یەک، پاڵهێزی کاربەرمکە گەورەترین بڕی دەبێت کە لەوانەیە یەکەمی بەشی شەشەم باسمان کرد. لە یاساکەی دەبینین چمان هەیە؟ پاڵهێز دەکاتە ناقسن N delta phi لەسەر delta t، phi ەکە دەکاتە AB cosine theta، delta t ەکەشمان نووسیەوە. زۆر جار ڕووبەرەکەمان بە ئازری ناداتێ. ئەگەر لە پرسیاری بەتووی گۆت بازنە، ئەها ڕووبەری بازنە، بازنە واتە ئەڵقە، ئەوە ئەو کاتی لە بۆ ئامادەکردنی ڕووبەرەکەی دەڵێن دەکاتە pi نیوە تیرە دووجا. خۆ ئەگەر تیرەشی بداتن ئەوە تیرەی دابەشی دووی دەکەم دەبیتە نیوە تیرە، پاشان ئەچینەکە نیوە تیرەی دووجا دەکەم و جارانی سێ point چواردەی دەکەم ڕووبەری ئەڵقەکە، ڕووبەری بازنەکە دەرەچی. خۆ ئەگەر چێوەی ئەڵقەکە داتێ چێوە دەکاتە دوو pi R، کەواتە ئەو کاتی R ەکە دەکاتە چێوە لەسەر دوو pi. بەڵام ئەگەر هاتوو شکلی کۆیلەکەمان لاکێشەیی بێتن، لاکێشەیی، ڕووبەری لاکێشەی بەکاردێم، ئەو ڕووبەری بازنەیە، ئەو ڕووبەری لاکێشەیە دەکاتە درێژی جارانی پانی، ئەو ڕووبەری لاکێشە. خۆ ئەگە پێت و برێتن چ کۆیلەکی چوارگۆشەیمان هەیە، ئەو کاتی دەکاتە لا جاران لا یان لا دووجا، ئەوە لە بۆ شێوەی چوارگۆشەیی، شێوەی چوارگۆشە، کەواتە ڕووبەری ئامادە دەکەین. ئەگەر لە پرسیاریش داوای تەزووی بنەکاری کرد، ئەمە یاسای ئۆممان هەیە، یاسای ئۆم دەڵێ بەرگری دەکاتە ڤۆڵتیە لەسەر تەزوو، بەڵام ئێستا ئەو ڤۆڵتیە، ڤۆڵتیە لەسەر تەزوو گوتمان، ڤۆڵتیە لەسەر تەزوو بەرگر دەکاتە ڤۆڵتیەکە، گوتمان پاڵهێز هەمان ئیشی ڤۆڵتی دەکاتن لەسەر تەزوو، ئەو کاتی یاساکەی بە پێی تەزوو دەنووسم، تەزوو دەکاتە پاڵهێز لەسەر بەرگر، بەو پەیوەندیەی تەزووی ئامادە دەکەم، وە ئاگاداریش بە ئەگەر هاتوو پاڵهێزەکە positive بی تەزووەکەش positive دەبی، پاڵهێزەکەت negative ی تەزووەکەشمان نیشانەی negative دەبێت. هەموو ئەو قسانە لە کاتی شیکارکردنی پرسیاردا جێبەجێی دەکەین. ئەو پرسیارانە شیکار دەکەین کە شتی نوێی تێدایە، شتی جیاوازی تێدایە، زۆرترین لەو تێبینیانەی تێدایە کە تازە باسم کرد. یەک لە پرسیارەکان پرسیاری یەکەمە، تاکە ئەڵقەیەکی بازنەی، ئەها تاکە ئەڵقەیەک یعنی ژمارەی پێچەکانت یەکە، ئەوە ژمارەی پێچمان یەکە. نیوە تیرەکەی R ەکەمان 22 سانتیمەترە، لەناو بوارێکی موناسی ڕێکدانرا توندیەکەی لەناو بوارێکیە، ئەو بوارە لە سەرەتادا توندیەکەی 0.5 تێسلایە. بە شێوەیەک ئاستی ئەڵقەکە لەسەر بوارەکە ئەستوون بوو، گوتمان ئەو قسەیە گوێ لێ بوو، واتە theta مان سفرە. لە ماوەی کات 0.25 چرکەدا، 0.25 second دا، ئەڵقەکە لەناو بوارەکەی دەرهێنرا، لابردرا، ببردێتە دەرەوە، ڕابکێشرێت، واتە چی؟ واتە بواری بناتسی دووەم جارمان دەکاتە سفر. پاڵهێزی پەیدابوو لەو ماوەیەدا هەڵبژاردن بکە، پاڵهێزی پەیدابوو لەو ماوەیەدا هەژمار بکە. کەواتە ئەوە دراوەکانمان هەیە، یاسامان پاڵهێز دەکاتە ناقسەن N delta phi لەسەر delta t، بەڵام گۆڕانە لە شای موناتسیمان عازر نییە delta phi، کەواتە یەکسەر خوردی دەکەمەوە، phi ەکە دەکاتە چێ؟ AB cosine ی theta. قوتابی خۆشەویست ئەو یاسایە کاتێک بەکاردێت کە شێوە گۆڕین، ڕووبەر گۆڕین هەبیتن. یاخود کۆیلێک ناو بوارێکی مغناتیسی بجوڵێندرێتن ئەو یاسای لە بۆ بەکاردێنین. دادەنێمەوە بزانین کێشەمان چییە چارەسەری دەکەین. پاڵهێز دەکاتە ناقس ژمارەی پێچەکامان یەکە جارانی ڕووبەرەکە نەگۆڕا دێنمە دەرێ بەڵام ڕووبەرەکەم بە ئازری نییە کە بە ئازری نییە بزانە بازنەیە شکلی شێوەکەمان چییە بازنە کەواتە ڕووبەری بازنە بەکاردێنین بەڵام ئەوە بە سانتیمەترە دەیکەمە مەتر دابەشی سەتی دەکەم R ەکەمان دەکاتە 0.22 مەتر. ئێستاکە لە بۆ ئامادەکردنی ڕووبەرەکەی دەکاتە pi نیوە تیرە دووجا pi ەکەمان 3.14 نیوە تیرەکەشمان 0.22 بەڵام دووجایەکەی لەبیر نەکەی. ڕووبەرەکەمان لە بۆ دەرەچیتن 0.15 مەتر دووجا ئەو ڕووبەرەکەم ئامادە کرد ڕووبەرەکە نەگۆڕا دێنمە دەرەوەی گۆڕانی 0.15 cosine ی گۆشەکەمان سفرە delta B ها B گۆڕایە delta B دەکاتە چ؟ دەکاتە B two کەم B one ئەو delta B delta B ڕووبەرەکە بزان نەگۆڕایە ڕووبەرەکە دێنمە دەرەوەی گۆڕانی delta B دەکاتە چ؟ B two کەم B one کەواتە B دووەم جارمان سفرە دەرهێنرایە B one ەکەشمان o point پێنجە دابەشی چ دەکەم کاتەکەشمان o point 25 دەکەم. دەکرێت delta B لێکوانە حازرکە بنێن delta B دەکاتە B two کەم B one لە دەرەوەش حازریکەی کێشەت نابیتن. لێکی دەدەم دوا دابەشی o point 25 دەکەم پاڵ هێزی کارەبای منەکاری پەیدا بوومان لە بۆ دەرەچیتن o point 3 ڤۆڵتمان لە بۆ دەرەچیتن. بزان لێرە چەند تێبینێکم بەکارینا گوتی ئەڵلقەیەک ژمارە پێچەکانی یەک بوو ڕووبەر بە ئازینە بوو ڕووبەرم ئامادە کرد دەرهێنرا B two م کردە سفر بۆ ئاستی ئەڵلقە لەسەر بوارەکە ئەستونە theta مان کردە سفر ئەوانەمان هەموو لە تێبینەکان باس کرد و لێرە بەکار هاتەوە. و پرسیاری دیکەمان هەیە لە نمونە و ڕاهێنانی بەڵام بەشتی تەتبیقینە دەمانەوێت شتی نوێ و جیاواز باس بکەین. پرسیاری دەمان هەیە پرسیاری دە بزانین دەڵێ چ؟ لە پرسیاری دە ئەڵلقەیەکی بازنەی لە تەلێکی گوێنەر دروستکراوە نیوە تیرەکەی نیوە ئەڵلقەی یەک ئەڵلقە یەک یعنی ژمارەی پێچەکانمان ژمارەی پێچەکان دەکاتە یەک. نیوە تیرەکە نیوە تیرەکەمان 0.12 مەترە. ئەستونە نیوە تیرەکە ئەستونە لەسەر بوارێکی مغناتیسی واتە theta مان سفرە. بوارێکمان هەیە توندیەکەی بوارەکە توندیەکەی 0.15 تێسلایە. هەروەک لە وێنەکەیدا دیارە ئەو وێنە ئی پرسیارەکەیە. لە وێنە یەکەمدا کۆیلێکی ئەڵلقەییمان هەیە ناوبارێکی مغناتیسیدایە ژمارە پێچەکانی دابوو نیوەتیرەکەی دابوو بوارەکەشی دابوو. ئەو ئەڵلقەیە لە هەردوو سەرەوە ڕاکێشرا نەک ئەڵلقە ئەڵلقە بەتەنێ ڕانەکێشرا بینە دەرەوە نا ئەڵلقەمان چ لێ کردیا؟ لە هەردوو سەرەوە ڕامان کێشایە هەتا شێوەی بگۆڕێ هەتا ڕووبەر بگۆڕێ کە ڕووبەر گۆڕا گۆڕانێ شای مناسی دەوری کۆیلەکەی ڕوودەداوتن و پاڵهێزی کارمکار پیا دەبی. کە لە هەردوو سەرەوە ڕامان چە شێوەی کۆیلەکەی گۆڕا ئەڵلقە لە هەردوو سەرەوە ڕاکێشرا ڕووبەرەکەی لەو بارەیدا هەن لە باری دووەم جار ڕووبەرەکەی بوویتە چەند؟ بوویتە سێ جاران دەتوان ناقس سێ مەتر دووجا. ئەگەر داخستن لە کاتی ئەو گۆڕانەی ڕووبەرەی o point دوو چرکەی خایەندیە پاڵهێزی پەیدا بوو هەژمار بکە. ئەما دووبارە مادام باسی شێوە گۆڕان کرایە کەواتە یاسای فارادای بەکاردێنم دەرێن چ؟ دەرێن پاڵهێزی کارەبای بنەکاری پەیدا بوو دەکاتە ناقسەن N delta phi لەسەر delta t. phi ەکە مادام بە ئازر نییە دەرێم A B cosine ی theta. کێ گۆڕا لەو پرسیارەی ڕووبەر؟ لە سەرەتادا ڕووبەرە چیا بووە بەڵام نەجاتی ڕووبەرەکەی نیوەتیرەکەی دایتە من دویا بوویتە ئەو ڕووبەرە شێوەمان گۆڕیا کەواتە پاڵهێز دەکاتە ناقسەن N B نەگۆڕاوە دەینمە دەرەوە گۆشەکە نەگۆڕاوە دەینمە دەرەوە delta A بەس ڕووبەر گۆڕا ئەوی ناو دەلتای دێنمەوە delta t یش لە ژێرەوە دێمدا دەنێمەوە پاڵهێز دەکاتە کاتەکەمان o point دووە ناقس ئەڵلقەیەک ژمارە پێچەکانی یەکە بوارەکە o point پازدەیە گۆشەکەمان سفرە delta A. دەلتا ئەیم نییە، دەلتا ئەی دەکاتە هەموو دەلتایەک دەکاتە دووەم کەم یەکەم، دووەمەکەمان ئەوەتە سێ جاران دەتوان ناقس سێیە، خۆشتر وایە لۆ تو دەلتایەکەی لە دەرێ عازر کەی و بی کەمترین غەرەتی بکەی نەکەی ئیشاڵڵا. ڕووبەرەکەمان نییە لە بار یەکەمدا بەڵام نیوە تیرەی دایتە من ئامادەی دەکەم بازنەیشە کەواتە ڕووبەری یەکەم جارەکەی دەکاتە پای نیوە تیرە دووجا پایەکەمان سێ point چواردەیە نیوە تیرەکەشمان چەندی دابوو o point 12 دووجا. ئەگە بیکەمە ئەنجام ڕووبەرەکەمان لە بۆ دەرەچیتن o point o 45 مەتر دووجا. ئێستاکە دادەنێمەوە o point o 45 ئەو ژمارە لەو ژمارە دەکەم دەکاتە سالب o point o 42 مەتر دووجا. دێم دادەنێمەوە ئەها دەلتا A یەکەمان چییە؟ سالب o point o 42 سالب و سالب دەکاتەوە موجەب، کەواتە پاڵهێزی پەیدابوومان لە بۆ دەرەچیتن 3.2 جاران دەتوان ناقس دوو ئەوە بە ڤۆڵت. وە پرسیاری دیکەشمان هەیە لە پێداچوونەوەی ئەو پرسیاری دێ لە پێداچوونەوەی بەش بوو، پرسیاری دیکەشمان هەیە هەر لە پێداچوونەوەی بەش دەستەواژەی جوان جوانی تێدایە، شتی جیاوازی تێدایە، هەر هەمان یاسا بەکاردێتن. دەڵێن چێ کۆیلەکەمان شێوەی لاکێشەیە، ئەوە درێژی داوەتەمە و پانیشی داوەتەمە، بە شێوەیەک دانرا کە ڕووبەرەکە ستوون بوو لەسەر بوارەکە، واتە ثێتایەکە 90 نییە بەڵکو سفرە، چونکە گۆتمان گۆشەی نێوان بوار و ڕووبەری نییە بەڵکو بوار و ئەستوونی سەر ئەڵقەیە. کۆیلەکە لە 75 پێچی هەیە، ژمارەی پێچەکانیتی. بەرگری R 8.7 ئۆمە، بوارەکە بە تێکرای ئەوەندە کەم بکات، بوارەکە کەمی کردیە سالب، ئەوە چیە ئەوە؟ ئەوە دەلتا B لەسەر دەلتا T ە. هەم بوارەکە بەو تێکرایەی کەم بکاتن، ئەها تێسلا B ە second دەلتا T ە کاتە کەم بکات سالب، کاتە دەلتا B لەسەر دەلتا T مان سالب سێ تێسلای، ئەوەی بە ئازری داوەتەمە. ئایا بڕی تەزووی بنەکار چەندە؟ تەزووی بنەکارەکەی دەوێتن. کەواتە بە ئاسانی دەنووسم یاسایەکم لە بۆ نووسیە، یاسای تەزووی بنەکاری تێدا بیتن، دەمانگۆ چێ بەرگر دەکاتە پاڵهێز لەسەر تەزوو، تەزوو دەکاتە پاڵهێز لەسەر بەرگر، بەرگرەکەمان 8.7 ە، بەڵام پاڵهێزەکەم نییە، دەی بچم پاڵهێزەکەی لە بۆ ئامادەکەم. پاڵهێز دەکاتە ناقس N دەلتا فای لەسەر دەلتا T، دەلتا فایم ئازر نییە، A B کۆساینی ثێتا. لە پرسیارەکەی چ گۆڕایە؟ B گۆڕایە، کەواتە B یەکەی ناو دەلتای دێنمەوە، پاڵهێز دەکاتە ناقسن N A کۆساینی ثێتا دەلتا B، ئەها بەس B یەکە گۆڕا، B یەکەم ناو دەلتا هێشتەوە لەسەر دەلتا T. ئەوەندەمان بە یەک بڕی هەیە کە سالب سێیە، کۆس جارانی کۆساینی سفر جارانی. ڕووبەرەکەم بە ئازری نییە، ڕووبەری لاکێشەی بەکاردێنم چکو شێوەکەمان لاکێشەیە، دەکاتە درێژی جارانی پانی، درێژەکەمان o point o 85 پانیەکەشمان o point o 45. ئەگەر لێکی بدەم ڕووبەرەکەمان لە بۆ دەردەچیتن o point o o 4675 مەتر دووجا، ئەو ڕووبەرەمان لە بۆ دەرچوو. دێم دادەنێمەوە o point o o 4675 جارانی ژمارەی پێچەکانیشمان 75 بوو و سالبی یاساکەشمان دانەوە، پاڵهێزەکەمان لە بۆ دەردەچیتن یەک point o پێنج ڤۆڵت، ئەو پاڵهێزمان لە بۆ دەرچوو. کە پاڵهێزم دۆزیەوە دێکواندا دێمە یەک point o پێنج دەکاتە o point 12 ئەمپێر. بزانە ئەوە پۆزەتیڤ دەرچوو، تەزوەکەش پۆزەتیڤە. ئەگەر هاتوو پاڵهێزەکە نێگەتیڤ بایە تەزوەکەشمان نێگەتیڤ دەردەچوو. و یەک پرسیاری دیکەش لە بۆت باس دەکەم. لێکوانە دەڵێ خوێندکارێک دینەمۆی ساعت توان دروست کە بە دانانی یەک ئەڵقە ژمارە پێچەکانمان یەکە، یەک ئەڵقە ژمارە پێچەکان یەکە، بوارێکی مغناتیسیمان هەیە، B مان هەیە، ئەو B یەکە ڕووبەریشی داوەتەما A. بە ستوونی لەسەر هێڵەکان دەجولێ ڕووبەرەکە واتە گۆشەکەمان 90 تێتامان سفرە. بردنە دەرەوە واتە بیتومان سفرە کۆیلەکەی ببەینە دەرەوە چەند کات دەخایەنتن؟ پاڵهێزیشی داوە پاڵ کاتی دەوێتن بە هەمان شێوە دەرم پاڵهێز دەکاتە ناقسەن n دەلتا فایەکەمان عازر نەبی یەکسەر دەیچێنم ئەی B cosine theta لەسەر delta t. داواکاریەکە لەی کوانە کاتە بە پێی کاتی بنووسم delta t پاڵهێزەکە لە ژێرەوە ناقسەن n دەلتا چێ گۆڕاوە؟ B گۆڕاوە کەواتە بەس B ەکەی ناو دەلتا دێنمەوە A و cosine theta لە دەرەوە دێم دادەنێمەوە ناقس n ەکەمان ژمارە پێچەکەمان یەک بوو ڕووبەرەکە بە ئازریایتمان 7.54 جارانی دەتوان ناقس سێ cosine ی سفر جارانی delta B گوتم هەموو جاران دەلتا ئاسایی عازەکەی لەخۆ لە دەرێ عازریکە دەتکاتە دووەم کەم یەکەم لە باری دووەم جار دەرهێنرایە باری یەکەم جایشمان 2.5 جاران دەتوان ناقس دوو بوو بە تێسلا ئەوە دەکاتە سالب 2.5 جاران دەتوان ناقس دوو دێم دادەنێمەوە سالب 2.5 جاران دەتوان ناقس دوو و پاڵهێزیشمان هەبوو 1.5. دەیکەمە ئەنجام کاتەکەمان لە بۆ دەردەچیتن 1.3 جاران دەتوان ناقس چوار ئەوە بە second. ئەو پرسیارەش بەس داوای بیتوی دەکاتن delta B دەدۆزمەوە بە هەر بە پەیوەندەکەی لە پەیوەندەکەیدا delta B دەدۆزمەوە delta B دەکاتە B two کەم B one بەڵام لێکوانە چییە؟ تێتایەکەمان ئەو جارە سفر نییە تێتایەکەمان 45 هەوڵی لۆ بدە و بەسیتە. بە هیوام سوودەکم بە ئێوەی خۆشەویست گەیاندبێت.